قانونی هەڵبژاردن لە ئەنجومەنی نوێنەران مشتو مری زۆری بەدوای خۆیدا هێنا و هەندێک لایەن جەخت لەسەرەوە دەکەنەوە کە هەڵبژاردنەکان دەبێت بە شێوازی فرابازنەیی بێت. بەڵام لایەنی کوردی لە ئەنجومەنی نوێنەران پێداگری لەسەر ئەنجامدانی هەڵبژاردنەکان بە شێوەی یەکبازنەیی دەکاتەوە. بەو پێی لە هەڵبژاردنی پێشوودا زیانێکی زۆر بە کوردی گەیاندووە و دەنگێکی زۆری بە فیڕۆچووە و چەندین کورسی لەدەست داوە. مشتومری پسندکردنی پروژه قانونی هەڵبژاردنی داهاتووی ئەنجومەنی نوێنەران عێراق بەردەوامی هەیە و لایەنی کوردیش پێداگری لەسەر ئەنجامدانی هەڵبژاردن بە شێوازی یەکبازنەیی دەکاتەوە. بۆ پێی شێوازی فرەبازنەیی کە لە هەڵبژاردنەکانی پێشووتر پەیڕەو کرا زیانی گەورەی پێگەیاندن. کورد کاتێک داوای یەکبازنەیی دەکات لە بەرەوەی کە ڕێژەی دەنگەکانی کورد ڕێژەی دەنگدان لای دەنگدەری کورد زۆرترە بەرامبەر بۆ لای باقی لایەن حزبە سیاسیەکانی عێراق. ڕێژەکە کەمترە لە باقی پارێزگاکان، لە پارێزگاکانی هەرێم و پارێزگای کەرکووک و ڕێژەکە زۆرترە. وە کاتێک کە فرەبازنەیی بێ، ژمارەیەکی کورسی دیاریکراوە بۆ ئەو پارێزگانە دیاری ئەکرێ و ڕێژەی بەشداربوون هیچ کاریگەری ناوێت لەسەر ژمارەی ئەو کورسیانەی کە دیاریکراوە بۆ پارێزگاکان. بە تەکید کورد دەبێت هەموو کارتەکانی خۆی عێلاقاتەکانی عێلاقەتە دیبلۆماسی کانی خۆی لە ئاستی ناوخۆش لە ئاستی دەرەوە بێ لەگەڵ مەرجەعیەکانی شیعە قسە بکات کە ڕەچاوی بارودۆخی کورد بکرێ بۆ ئەوەی کورد ئەو بە یەکبازنەیی ئەو یاسایەت تێپەڕێنرێ. هەموارکردنەوەی قانونی هەڵبژاردنی داهاتووی عێراق دوایەوە هات. سەرۆکایەتی پەرلەمان لیژنەیەکی لەسەردەم فراکسیۆنەکان پێکهێنا بۆ تێپەڕاندنی پرۆژە قانونە گرینگەکان. لێستاشدا بەهۆی ناکۆچی کوتلەکانەوە پێدەچێت تێپەڕاندنی پرۆژە قانونەکە ئاسان نەبێت. چاودێرانیش بە پێویستی دەزانن پرۆژە قانونی هەڵبژاردنی داهاتووی عێراق دادپەروەرانە بێت و لایەنی کوردی سەردەم کارتەکانی بەکاربێنێت تاوەکو شێوازی یەکبازنەیی پەیڕەو بکرێت. ئەگەر بێت و عێراق بکرێ بە چەند بازنەیەک، واتە بە شێوەی تەنظیمی ئیداری عێراق دابەش کرێت، دەبێت عێراق ببێ بە هەژدە بازنە. لەم هەژدە بازنەیەدا واتە دەنگدان لە هیچ شارێک ناڕوا بۆ کاندیدێک لە شوێنێکی تر. بەم پێش ئێمە کە کورد نەتەوەیەکین لە شارەکانی دیکەی عێراق خەڵکمان هەیە، ئەگەر بێت و ئەو چەند بازنەیە سیستەمە بەکاربێت، ئەوا کورد تووشی زەرەرێکی زۆر ئەبێت. خۆشبەختانە ئێستا سەرکردایەتی کورد و کوتل کوردستانیەکان هەموویان یەکڕان بۆ ئەوەی عێراق بێ بە یەکبازنەیی. و ئەگەر بێت و ئەوەش لەبەر ئەوەی کوتلەکانی ناو پەرلەمانی عێراق لە چەند ساڵی ڕابردوودا ئیسباتیان کردووە، ئەوانە کار ئەکەن لەسەر زۆرینە و کەمینە لە ناو پەرلەمان بێ ئەوەی پرەنسیپەکانی دیموکراتی مافەکانی مرۆڤ بچەسبێنن. بۆیە مافی گەلی کوردە داکۆچی بکات لە هەر داچێکی کوردی و نەیە لێدەنگی بە فیڕۆ بڕوات. کاتێک شێوازی فرەبازنەیی لە هەڵبژاردنی 2010 ئەنجومەنی نوێنەران عێراق پەیڕەو کرا، لایەنی کوردی دووچاری لەدەستدانی ژمارەیەکی زۆری کورسی بووە. بۆیە بە بڕوای چاودێرانی سیاسی دەبێت تێپەڕاندنی پرۆژە قانونی هەڵبژاردنی داهاتووی ئەنجومەنی نوێنەران دادپەروەرانە بێت و لاگەری دووبارەبوونەوەی پەیڕەوکردنی شێوازی فرەبازنەییش کورد هەڵوێستی توند و جددی هەبێت. هەڵکەوتازیز کەناڵی ئاسمانی کەرکووک.